پاش ماوەیەکی کەم لە هێوربوونەوەی گرژییەکانی نێوان سعودیە و تورکیا لە دوای گەمارۆ خستنە سەر وڵاتی قەتەڕ، وا چاوەڕوان دەکرێت بەهۆی کوشتنی ڕۆژنامەنووسێکی سعودی لەلایەن کونسوڵخانەی سعودیەوە لە تورکیا، جارێکی تر پەیوەندییەکانی ئەو دوو وڵاتە گرژی و ئاڵۆزی بەخۆوە ببینێت. پاش 5 ڕۆژ لە دیارنەمانی جەمال خاشقچی ڕۆژنامەنووسی دیاری بە ڕەگەز سعودی، زانیاری نوێ لەسەر چارەنووسی بڵاو دەبێتەوە و ئاژانسی هەواڵی ڕۆیتەرز لە زاری سەرچاوەیەکی باڵای ئەمنی تورکیاوە بڵاوی کردۆتەوە، بەپێی زانیارییە سەرەتاییەکان جەمال خاشقچی ڕۆژنامەنووس لەناو کونسوڵخانەی سعودیەدا لە ئیستەنبوڵ کوژراوە و دواتر تەرمەکەی بە پارچە پارچەکراوی براوەتە دەرەوەی کونسوڵخانەکە. ئەو بەرپرسەی تورکیا بە ڕۆیتەرزی ڕاگەیاندووە، لە ڕۆژی دیارنەمانی خاشقچی، تیمێکی 15 کەسی سعودی بە دوو فڕۆکە گەیشتوونەتە تورکیا و سەردانی کونسوڵخانەکەیان کردووە، دواتریش گەڕاونەتەوە سعودیە و پێدەچێت ئەو تیمە پلانی کوشتنی ئەو ڕۆژنامەنووسەیان جێبەجێ کردبێت. دوابەدوای بڵاوبوونەوەی ئەو زانیاریانە، بەرپرسانی کونسوڵخانەی سعودیە ڕەتیانکردەوە کە ئەو ڕۆژنامەنووسە لەنێو کونسوڵخانەکەدا کوژرابێت و ئامادەیی خۆشیان بۆ هاوکاریی هێزە ئەمنییەکانی تورکیا لە لێکۆڵینەوەی دۆسیەکە نیشاندا و حکومەتی سعودیەش چەند لێکۆڵەرێکی بۆ دۆزینەوەی هۆکاری دیارنەمانی خاشقچی ڕەوانەی تورکیا کردووە. Cemal Bey benim aslında çok eski tanıdığım bir gazeteci. لای خۆیەوە ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆک کۆماری تورکیا ڕایگەیاند، لە نزیکەوە چاودێری دیارنەمانی ڕۆژنامەنووس جەمال خاشقچی دەکات و ئەنجامی لێکۆڵینەوەکانیش هەرچیەک بێت بۆ جیهانی ئاشکرا دەکەن. ئەردۆغان وتیشی، دەسەڵاتداران لێکۆڵینەوە لە پرۆسەی چوونە ناو و هاتنە دەرەوەی کونسوڵگەری سعودیە دەکەن و هیوادارن ڕووبەڕووی هیچ حاڵەتێکی نەخوازراو نەبنەوە. لە بەرامبەریشدا محەمەد بن سەلمان شازادەی جێنشینی سعودیە ڕایگەیاند، وڵاتەکەی ڕێگە بە پۆلیسی تورکیا دەدات بۆ لێکۆڵینەوە بچنە ناو کونسوڵخانەی سعودیە، بەڵام یاسین ئەکتای هاوڕێی جەمال خاشقچی و ڕاوێژکاری سەرۆککۆماری تورکیا لە لێدوانێکدا بە جەزیرەی ڕاگەیاند، ڕوونکردنەوەیەکی قایلکەریان لە سعودیە دەوێت و ئەوەی شازادە پێشکەشی کردووە قایلکەر نییە بۆیان. خەدیجە جەنگیر لێکۆڵەرێکی تورکە و لە تویتێکدا لە تۆڕی کۆمەڵایەتی تویتەر ڕایگەیاندووە کە ئەو دەزگیرانی ڕۆژنامەنووسی سعودی جەمال خاشقچییە و داوای چارەنووسی دەزگیرانەکەی لە حکومەتی تورکیا دەکات. جەمال خاشقچی کە بە ڕەخنەگری سیاسەتەکانی سعودیە ناسراوە، لە تویتێکدا بەرگریی لە یوسف قەرزاوی ئیخوان موسلیمین کردووە کە لەلایەن سعودیە و ئیماڕات و بەحرەین و میسڕەوە خراونەتە لیستی تیرۆرەوە. لە دەیان وتار و شیکردنەوە و نووسینیدا ڕەخنەی توندی لە دەسەڵاتدارانی سعودیە گرتووە و بە پێشێلکاری مافەکانی مرۆڤ تۆمەتباری کردوون.